باسەکەم لەسەر یەکێک فێرگا هەرە چایبەتی و جوانەکانی نێو شاری سلێمانی کە بیش فێرگی نامدار قەرەداخی بێگومان کە بە شێوەیەکی ئەکادمی گۆرانی و موزیک فێری مناڵان ئەکات و مێرمنزاڵان بێگومان لەم فێرگە دەتوانن بە شێوەیەکی ئەکادمی و زانستیانە بتوانن هەم بڵێن لە بواری موزیکا و هەم لە بواری دەنگ و گۆرانیشە بتوانن خۆیان پێبگێنن. لەمەوە چەند ڕۆژی ڕابردووە و بە تایبەت تا ڕۆژی پێنجشەمە فێرگە جوانە کۆنسێرتێکی بە ئەنجام گەیەن و هەروەها کۆنسێرتەکەش بە تەواوەتی لەلایەن مناڵان خۆیانەوە هەم لە ڕێگەی گۆرانی و لە ڕێگەی موزیک و ئامێرەکانی موزیکیشەوە بەڕێوە چوون. گفتوگۆکم لەسەر تەواوی بابەتەکە بە میوانداری زۆر بەڕێز مامۆستا نامزاد قەرەداخی کە ئێستا بە ڕێزیان میوان لە کوردستان مەکەزی. مامۆستا گیان سڵاو لێ بێن، کاتت باش بێت. سڵاو لێ بێ بەڕێز و ستاری بەرنامەکە و کوردستان. زۆر سوپاس بۆ تۆ. ئەم بڵێن کۆنسێرتە ساڵانەیە مامۆستا بەرهەمی تەواوی کارکردنی ئێوە لە ماوەی ساڵەکەیە خۆت ئەمە وەکو پلانێکی خۆتانە بە ئەنجامی گەیەنێ؟ نەخێ، پەیوەند نییە بەکاتەوە. هەر کاتێ بۆمان گونجاو و ڕێگەمان هەبوو بۆ گێڕانی کورسی دەگوماردەمان هەبێ ئەمە کۆنسێرتە گێڕین لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان. باشە، سەرەتا پێم خۆشە باسێک لە کۆنسێرتەکە بکەین، دواتر باس لە فێرگەکە و لە گرنگی فێرگەکەشە بکەین. چۆن کۆنسێرتەکە ساز ئەکرێ؟ چۆن مناڵەکان بەن ئامادە ئەکرێن بۆ ئەوەی کە کۆنسێرت، چونکە کارکردنی تۆ لەگەڵیان بە شێوەیەکی ئەکادمی بەگومان جیاوازترە وەک لەوەی مناڵان بە هاوی و خۆیان فێر ببن، و لەگەڵیشی ئامادەکاری بۆ کۆنسێرتێک کۆزان کورسەکە مناڵان دانیشتن بەرامبەر کە سوکاری خۆیان و کۆمەڵێک جمهور دانیشتن و موزیک بژن یان گۆرانی بڵێن. بەڵێ، لە فێرگەی ئێمە جگەر لەوانەی لەسەر ئامێرەکان وەری ئەگرن هەفتەی ڕۆژێکیش چەند سەعاتێک ئەچنە ناو ئۆرکێستێکەوە بەگیری توانای خۆیان لە کاری ئۆرکێستیەکەن. جا لەو ڕۆژەیە ئێمە پرۆگرام حازرەکەین و مادە حازرەکەین تاوای لێت کە کۆنسێرتێک پێویست بێ و لە کۆنسێرتەکە پێشکەشێکن. هەر لە زوو ئێمە خوانی بۆ ئامادەکەین. مامۆستا زۆر زۆرن. ماشەڵڵا. چۆن ئەمە ئامادە ئەکرێت؟ پێم خۆشە بزانم لەبروی لەوانەیە ئێستا کۆمەڵێک دایک و باوکە بن ئێستا بینەری پرۆگرامی کورسان مەگەزین بن بیانەوێت مناڵەکانی کێک بە لەو ستافە. بێگومان ئەمە ئاسانی ئامادەکردنی. وەکوتم هەر لە زۆر زۆر هەفتانە ئێمە خۆمانی بۆ ئامادەکەین مناڵەکان فێری مۆسیقا و گۆرانی ڕەسەنی کوردەوارییانەکەین و ئەمە بە یارمەتی و هاوکاری دایکان و باوکان فێرگەکەی ئێمە هەر بۆ مناڵەکان نیە، کە مناڵەکانیان دایکان و باوکان ژێنە فێرگەکەوە و یارمەتی مناڵەکانیان و خزمەتیانەکەم بورم. نامامۆساگیان فەرموو. باشە، بەسێک لە بڵێن مناڵەکان بکەین ڕاهێنانەکانیان چۆنە و هەڵبژاردنی موزیکیش بۆ ئەوان بڵێن ئامێرەکان ئەوان چۆنە؟ مناڵەکان ئێمە کەیان لە پێش هەموو شتێکە پێش وی مۆسیقا فێری بەهاجوانەکانیانەکەین، فێری خۆشەویستیانەکەین، بە خۆشەویستی باوەشیان بۆ ئەگرینەوە و وایان لێیەکەین کە ببن بە هاوڕێیەکی و ڕێز و خۆشەویستی و بەهاجوانەکانیان زیاتر تیا ئاوەین و پەروەردەی ئەکەین. وای لێت مناڵەکان حەزیان لەوەی کە بێن بۆ فێرگە، چونکە مامۆستایان خۆشەوێ. ڕاست، مامۆستا ئەوانیان خۆشەوێ، دایک و باوک و قوتابیەکان وا فێرکراونتر یەکتیان خۆشەوێ. لەبەر ئەوە بە حەز و خۆشەویستیەوەیان بۆ فێرگە، کە هاتن بە حەز و خۆشەویستیەوە حەزەکەن نەڕۆنەوە. باشە، ئامێرەکان چۆن هەڵبژێرە بۆ مناڵەکان مامۆستا؟ مەش بابەتێکی گرنگە. ئایا مناڵەکان بەخواستی خۆیان نیەن و ئامێرەکە فێر ئەبن، یاخود ئێوە بە پێی پێویستی فێرگەکە و بە پێی پێویستی بڵێن هەر بکارێکی هونەری ئێوە بڵێن ئۆرکێسترا بێت یاخود هەر کۆنسێرتێکی ئاسایی تر بێ ئێوە مناڵەکان وەرەگرن و ڕاهێنانیان پێیەکەن؟ گرنگترش لای من ئەوەیە کە مناڵەکان بەخواستی خۆیان، بەخواستی خۆیان و بە حەزی خۆیان ئامێر هەڵبژێرن، نەک بە حەزی مامۆستا و دایک و باوک. ڕێکەوتووە چەند کەڕەتێک کە من ئاگادار نەبووم دایک و باوکەکە یان دایکە خۆی حەزی کردو فێری کەمان بێ بۆ نمونە، ئاواتەکەی بۆ خۆی نەهاتۆتە دیدۆ زەمانەیە. ئیستاڵێ مناڵەکەی فێری کەمان بێ و تەجیی یەکە و زۆریەکە کەمان. کاتێک هەیە بۆ لای من و ئاگام لە مە نەبوو بێ چەند کەڕەتی ڕێکەوتووە سێیەکەی مناڵەکە زۆر زۆر زەوق نییە و زۆر زوو سەریع پێش ناکرێت. کاتێک کە ئەمە دەرەکەوێت ئامێرەکەی گۆڕێ بە زەوقی خۆی زۆر بە باشتر و سەریعتر فێرە بێ و بە خۆشەویستی زیاتر بێت بۆ فێرگا. لەبەر ئەو خۆی زەڕورە هەڵیبژێ. باشە، هەستی ئەم مناڵانە چۆنە کە بەرامبەر خانەوادی خۆیان وەستاون و موزیک ئەژەنن؟ بەگومان لەوە چێک گۆرانی وتنەکە لە دوای چەندین ڕاهێنان باشتر بێ، بەڵام بەگومان کارکردن لەسەر کۆنسێرتێک بۆ موزیسیانەکانت لەوانەیە زۆر قورس بێ مامۆستا. حتما زۆر قورسە، بەڵام وەکوتم بەم خۆشەویستی و بەم زەوقەوەیان و حەزەکەن بمێننەوە حتما کارکردنی ئێمەش لەگەڵیانە بە شێوەی وەکو هاوڕێ ئێمە کارەکەین لەگەڵ یەکە و زۆر شتی کەمان بۆ ڕەخساندن ناو فێرگەیە، کە لە ناو فێرگە پشوو هەیە، یاری کۆمەڵایەتی و کوردەواریان لەگەڵا ئەکەین، سەیران و گەشتیان بۆ ئەکەین، زۆر شت لەم شتانەیان بۆ ئەکەین.
شتەکان کارەکان ئاسانترە بێ ئەوانیش ئارامی و شتیان پێبەخشین هەست بە خۆیانەکەن زۆرجار پرسیار و ڕا لە خۆیان وەرەگرین ئەمە وایان لێکردەوە کە زیاتر بێن وەکو ئەندامێکیش بنێ وەکو خێزانێک لە نێو فێرگەکە هەموویان بوو بە خێزانێک زۆر لەو ئەندامانەی فێرگەکە هاتوون یەکتیان ناسیوە لەو پێش ئێستا خێزانی تێکەڵن پێکۆچن بۆ سەیران پێکۆ سەفەرەکەن هەموویان بوون بە هاوڕێی و خۆشەویستی یەک باشە زۆرینەی ئەوانەی کە ئەندامن بێگومان تەواوی مناڵەکان خوێندکاریشن و بڵین لەوانەی کۆمەڵێک مەسئولیەتی زۆریان هەبێت هەم سعیدکردن و ئیمتحانات کۆمەڵێک بابەتی ترێمە مەسا چۆن ئەمەت بۆ گونجاندوون ئەوەنەی ئێمە کە خەریکی بەهاجوانەکان و پەروەردەین ئەوەنە خەریکی مۆسیقاکە نین لەگەڵ یانە چونکە ڕۆژانەیەک کێن بۆ لای ئێمە دایمە لە پشووەکانە لە کاتی دەرزا دایمە چاندنی ئەم بەهاجوانانەین فێریانەکەین کە چۆن لە تعامل لەگەڵ ئالەمی دیجیتال و ئایپاد و تەلەفۆنەکانیانە بکەن بابەتێکی زۆر زۆرش گرنگە زۆر زۆر گرنگە فێریانەکەین خۆراک و خواردن و خەو جگە لە خۆمان سپۆری تایبەتیان بۆ هێنین لە دکتۆرە بەڕێزەکان کە هاتوون سمیناریان بۆ ئەگێڕین بۆ خۆیان و دایک و باوکیان لەسەر خەو و خواردن ئالەمی دیجیتال باشەکانی خراپەکانی لە هەموو ڕووەکان و ئێمە لەگەڵ یانە خەریکین ئێستا هەرچیە بۆ ئێوە ناوێنەوە ماڵی باوان و حەزەکەن نەڕۆنەوە زۆر کەرگریمانێکن باجاری نەڕۆینەوە کاردانەوەی چۆنە بۆ دایکان و باوکان کە بێگومان ئەمە کاری ئێوەش نیە و کاری فێرگەکەی ئێوەش نیەوە بڵین ناونیشانەکەتان بۆ فێربوونی گۆرانی و موزیکە بەڵام کۆمەڵێک بابەت و مەسئولیەتی ترشتان خستووە سەرشانی خۆتان مامۆستا بێگومان ئێمە فێرگەکەمان لە ڕاستیە لەوانەیە ناوەکەی هەڵەبێ ئەوە فێرگی خۆشەویستی و بەهاجوانەکان وێنایی چکە مۆسیقا خۆی جگە لەوەی کە خۆراکی جەسەد و ڕۆحیشە هیگیانە بەڕاستی ئێمە وەکو ئامڕازێکیش بەکارهێنین بۆ ئەو شتانی کە باسم کرد ئەم خێزانان هەمووی پێکە کۆبنەوە دایک و باوک پور برا خوشکی گەورە برای پچووک هەموو یەنە فێرگەوە هەموو بن بە هاوڕێی یەک ئەمانە وایە لێکرد و ئێمەش لە مۆسیقاکە زیاتر و سریعتر پێشکەین کارکردن بۆ بڵین کۆنسرتێکیا خۆت بەرهەمەیەک وەکو تۆ خۆت ئاماژەت پێکرد ئێوە کار لەسەر بەهاجوانەکان و بە تایبەتیش گۆرانی و موزیکی ڕەسەنی کوردی ئەکەن بۆم کۆنسرتە بەرهەمەکانتان چۆن هەڵبژارد وەکو بینیشمان کە کاکردیش یەکێک بوو لەو گۆرانی وێژانی کە بەرهەمی بڵین هونەرمەندی کۆچ کرد و ئیسماعیلی وتەوە ئەمە چۆن تەنسیخ کرا لەگەڵ بڵین مناڵەکانە و چۆن ئەوان توانیان ئەم کارە ڕەسەن و جوانانە بژێنن بە پێشوە خۆشحاڵیەوە کە ئێمە دایمە خەریکی کاری ڕەسەنی کوردین و چاندنی بەهاجوانەکانین مناڵەکانیشمان وا فێرکردەوە کە ئێستا لەوە پێش کە دایک و باوکیان گۆرانیەکی کوردی ڕەسەین لە یابی لەوانەیە پیان ناخۆش بێ و حەزیان لە شتێکی ئەژنەبی و ئەم شتە تازانە بوو بێ ئێستا وای لێ هات و خۆیان داوای ئەو ڕەسەنان تێکن و زۆریان پێخۆشە کاتێک کە کاک هەردی هات بوو لای ئێمە و گۆرانی شەوی بەرات و کەسەکەم و ببم بە قوربانی و تو کردمان بە جەولەیە بۆی مناڵەکان لە گەورەکان زیاتر حەزیان لێ بوو ئەم گەورانش بەم خۆشەویستیەوە بەم ڕێزەوێن بۆ مناڵەکان لەگەڵ یانە ئەبن بە هاوڕێیان حتما زیاتر لیان وەرەگرن و زیاتر پێیان خۆشە کاک هەردی دەوری باوکی بینی کوردوی هەمین نێرگزمان هێنا دەوری هەمین نێرگزی باوکی بینی هاتین پارچە مۆسیقای ئەنوەر قەراخیمان لێ بۆ بەرزیەوە خۆی ئامادە بوو لەسەر شانۆکە یعنی ئەمانە وایان لێ هاتووە زیاتر حەزیان لەو ڕەسەنایەتیە وسا بابەتێکی تر ئەم مناڵانە کە بەم شێوە ڕەسەنیە گۆرانی موزیکی ڕەسەنی کوردیان لەلا خۆشەویست ئەکرێت کە لەوانەیە زۆرینیان لەسەر و تەمەنی هەشت ساڵەوە تاوەکو پانزە بۆ شانزە ساڵ بن کە بێگومان لەوانەیە زۆرینی ئەوانی کە لە تەمەنی بیست بۆ سی ساڵیشان حەزیان زۆر بۆ گۆرانی ڕەسەنیە کوردیانە نەبێت ئەمە چ کاردانەوەیکی ئەبێت بۆ خانەوادەکانیان بۆ ئەو خوێندنگایی کە لێن لەوانەیە ئەمان جیاوازتر بن لە نێو خوێندنگەکانیشیانە بەڵام چۆن دەرفەتی ئەو بێت کە ئەمان بتوانن ئەو کاریگەریە دروستکەن جارێکتر لەسەر هاوڕەکانیان لەسەر چواردەورەکانیان بۆ زیاتر زیندووکردنەوە خۆ دووبارە زیندووکردنەوەی بەرهەمە ڕەسانە کوردیەکان بێگومان ئەو گێڕانی کۆنسێرتانە و ئەو لایڤ میوزیکانەی کە مقابلەی تەلەڤیزیۆنانە کە مناڵەکان ئیشتیا بەشدار بوون ئەمانە هەمووی هەم بۆ مناڵەکان هاندەرێکی گەوری کە بەردەوام بن هەم بۆ ئەوانەی کە بینەرن یان بیستەری ئەم مناڵانەن و ئەم ڕەسەنایەتی پێشکەشەکەن کارێکی زۆر گەورەیە کاتە سەر جەماوەریش بۆی ئەوانیش بەرەو ئەوە بڕۆن بینەر چۆن بوو لە کۆنسرتەکە چکۆ خۆت زانیسە کۆرۆنا و بابەتی خۆپارێزی و بابەتانە زۆر کاتەیە گرفتێ بەس ماشەڵا ببوونی ئەوی کە لە ڕێی ڤیدیۆکانەوەی بینم خەڵکانێکی زۆر ئامادە بوون بینەرێکی زۆر باشمانە بوو ئەوەی زیاتر دڵشادی کردین بەڕاستی ئەو بینەر زۆرە و بەو ڕۆحێتە خۆشیەوە گیان لە ئەم مناڵانەیە گرت باشە ئەمەسا تەنسیخ لە نێوان بڵین هەماهەنگی بە شێوەیەکی گشتی لە نێوان ئەم مناڵانە چۆنە
بو هلب جاردنی بابلین هر بر همه که و کاری لسره کن رای خوان ور اگرن رای خوان این خوان پیش اوی که وران ور گرن اما که منال ید بولای اما لد پیش هموشت یکا کاری که کین که هز با امانت بکات او زور گرنگا بگمان کاری که پیه کین که اوش هیو رای هیا چون حقی هیا واجباتی شی هیا کاری که کین که زیادر خوشیستی تیاب چینین کاری که کین شتا جوانکانی بو پیشان این لهمو پروویه که لون جای ول گرانی که شتک رؤیات گرانی که وستینی موسیقا که وستینی باسی شتجوانه کانه کن که ابیت شون بین دست خوشیان لیه کن دست خوشیان کن لکار جوانه کانه اگر شتکیش حلاج بیه اما به هیچ جوری تو ربونی لینی رجع راست کن پشان این وکو خزانه کن استم فرق نه نه مالی باوان با خوراینی چه خند کار لعما مسان ولای خوینکار لگورانه کرونا امانه دوره بینه لحاوینا دوره بینه یعنی کاتی واها بوله حاوینا زیادر لحشتا بو نوت فرخواست هر لفرگرکا بوه امانه دهی کباب کن لگل یعنی خوش کبرای بچو گوره یعنی لگل آیا باشا بگو من قناقه کانی فربونی موزیکیش امانه جاوازی هی لکومه لکوبوینی دانه هنه که دیرین بن سالانه که زور بله لاد بن هنده کشان نو بن امانه چون تنسیقه کنن نو فرگرکا لکاتی که کوانی گروپی بچو کانی و بلسر امریکانی امانه تیکل بن یکی که گوره که استاد بود 20 سال ولا 7 سالی ولای من بود یا 15 سالی ولای من بود. لکن یکی که 8 سال یا 8 سال که یکم روزیه بود. وقت تیا کلن. گروهی که 5 6 حاوی نفری. پیکو یارم تیا کن. ابن با ما مستای یک تری. پیکو ابن به هاوره. اما نه زور کار آسانی ولار سر شوی کی زانستی هنریانی سردمیانه فیریانه کن. بس کاتی که ابن با ارکست او به جوری تو آنکان یا نه. کی نوانی که ابن با ارکست کاتا؟ پاش امانی که تازه این پس چند هفته ارکستیانی در زکریه این نه الان دو هفته تیه فره اما اونی تو این کمانه کی بگریو تلکان بناسی تو پنجیک دانیه یک پنجاب تو این دانیه اما آخرین ارکستی که ارکستی بودنونه تازه پیکش تو کنن اما نه اما موسیقی این پیلی بگیری تو این خویان این لحنی هم بله این لونی بس یک پنجی تیا بکار بیه ورد ورد اما نه پیش اکنون اون ارکستی کی رقمی کی پیش کوتوتر خل تربی تازه جی اوانه گریت و امانت زیادتر پیش کون اچن نه ارکستی کی جورتر و که ارکستی یکی پیالی و که ام ارکستی که ل کنسرت کرد بهش کشمان کردن با جری تو آن کانی آنها چند فیر بون چند اتوان خودی آن چنگه با جری و دارین د ارکست کانه و آن کان ل فرق گرفت چونن بابلین آخرت کارانی که بابلین دوامی به نیانن چونیان با فرق به پیچ وان آنی دوانی وران چونیان با فرق بگمان منو با ماوی چندی سال فرق کی موزیکا ابد یعنی زور جیان درک خیت و دایکو باک کش به همان شیو ما ماست. لکاتی پشی های من اما کشش تانیه. کشش مانی به نیان شمانو دوانی ورانی شو ایوارانش. بس کاری که قطاف خانه اکتیا تو به نیان نه من تنهاش روزانی شمان نبی او کسانی که روزانی شمان قطاب خانه اینیه. آوانی که کیته دوایی وروانو. گروهی که منی بودن من سعی پنج. آوانی که بیانیان بودن دوایی ورای کی زوبن. اما نیان درز ورای کردن. گروهی که منی لشش و نیو و هشت یا هشت و نیو. اما نه آوانی که دوایی وروان بودن. جوری رکم اختر که به هیچ جوری کار نکرده سر قطاب خانه که هن. و ایمر روزانو هفتانه نصیحتیان که این آموزگاریان که لیان اپرسینوا لقطاب خانه چون قطاب خانه کتان پیش موسیقی کتانه موسیقی که آبی وابی سعیتان آبی وابی آبی واب خون آبی واب خوردن بخون اما نه ایم از زور زختی خیلی نسل لگلیانه به هیوای برداومی بوی و ما مساجیان بوی هیوام او دایکو باکانی که پرسیارانه بوله سر فرگه که و آنو من علاکانیان بین نیو فرگه که تا وی ولع مکانیان ورگرت به دوباره زور سپاس با تو ما مسانم در